خانينا. خەڵکی ناوچەکە بەرگەی شەڕ و ئاڵۆزی دیکە ناگرن بە تایبەتی منداڵان، ئەوەی کە بینیویانە پێویستی بە چەندین ساڵی دیکە هەیە تا وەکو کاریگەریەکانی لەسەریان کەم بێتەوە. حەنان مەحموود لەگەڵ ماڵباتەکەی کەوتە دەست داعش، نزیکەی 2 ساڵە ڕزگاری بووە. ڕۆژانی تاڵی نێو گرتوخانەکانی داعشی لەبیر نەچووە. پێش 2 مانگ خوشکێکی لە کەمپی هۆل دۆزرایەوە، بەڵام خەمی گەورەی ئەم چارەنووسی 2 براکەیەتی کە بە نادیاری ماوەتەوە لەگەڵ ناوهێنانیشان بە کوڵ بۆیان دەگریت. زبوعە هەر عائلەکە دنام بوون و پانێرەک بوو. زارو برشی هر از بحکی قوت یک شیر بو چا هر یکیش ما دی پیال دانه تی داکه ما چوش بر روشش ما را گرمت گر بر شبر پنجره و امجی همت گرین ام ویدی ساقه ام برین شنگال جهر نیف آفا مات گرین دورا کر می تقابرش ما برین و دورا ام برنت حبسة كده خيشن مزنب دلوان شخورت برن و دورا كورك برن جارنا ساعتا كده قام سبراه متجري متزي براه بن متزي حتى نش بيرام منا چون بس براه منا نرفین بس ناوی مهاد مهمتی کوستر اکی که ناوی کشم بو و هنگی چه دجا ام برن مالا از دید سه روژا مدور بو خاله موفاتم پیشا ما ام چون ام برن قاعا قیچکا دورا ما بر خوارم خوارم بینا خوانی و دورا ام چون مالا خاله مدور.